تەوەری یەکەمی بەیانی باش کوردستان ئەمڕۆ گفتوگۆ دەکەین لەسەر پرسی دابشکردنی سوتەمەنی هەروە کێشەکانی تایبەت بە سوتەمەنی بەسەر هاوڵاتیان بە لە سنووری پارێزگای هەڵەبجە ئەرکان حەسەن قایمقامی هەڵەبجە لەگەڵمان ڕاستەخۆ لە هەڵەبجەوە تاوتێی ئەم بابەتە دەکەین کاک ئەرکان سڵاو لەبێ و بەیانیت باش سپاس بۆ ئامادەبوون و بەشداریت لە بەرنامەکە سەرەتا دابشکردنی سوتەمەنی بەسەر هاوڵاتیاندا لە ئێستادا لە هەڵەبجە گەیشتۆتە چ قۆناغێک؟ بەڵێ سپاس بۆ جەنابت، سپاس بۆ بەرنامەکەتان. بە نیسبەت دابەشکردنی سووتەمەنیەوە لە سنووری پارێزگای هەڵەبجە، ئەمساڵ هەر لە سەرەتای مانگی چوارە تەنها بەرمیلێک نەوت بەسەر هاوڵاتیانە تەوزیع کراوە و قەرارە بەرمیلی دووەمیش لە چەند ڕۆژی داهاتووە تەوزیع بکرێت، بەڵام بەڕاستی ئەو گرفتە دارایی و ئەو ئەزمە دارایی کە هەرێمی کوردستانی گرتووەتەوە، لە بواری سووتەمەنیشا بە هەمان شێوە جێگەی ئەو ئەزمە داراییە دیارە. ئێمە ساڵانی ڕابردوو چوار بەرمیل بۆ ناوچە ساردەکان و سێ بەرمیلیش بۆ ناوچە گەرمەکان سووتەمەنی یا بڵێین نەوت دابەشەکرا، بەڵام ئەمساڵ بەداخەوە تەنها تاوەکو ئێستا بەرمیلێ ئەویش لە مانگی چوارا دابەش کراوە و قەرارە لە چەند ڕۆژی داهاتووا من ئەم بەیانیە کە هاتووم بۆ بەرنامەکەتان پەیوەندیم بە لێپرسراوی بەشی وزەی بەرهەمە نەوتیەکانی سلێمانیەوە کردووە ئێسە کۆپنی ژمارە 24 کە لە یەکەم ناوچەمانەوە ناوچەی پێنجوێنە دەست پێکات ئێسە دەستی پێکردووە دوای ئەوەی کە لە ناوچەی پێنجوێن تەواو بوو قەرارە لە مەنتیقەی هەورامان و ئەو کاتە سنووری پارێزگای هەڵەبجە دەست پێکات و بەرە بەرە بۆ ناوچەکانی کە سووتەمەنی دابەش بکرێت. واتە لە کۆتایی ئەم هەفتەدا یاخود سەرەتای هەفتەی داهاتوو سووتەمەنی لە هەڵەبجە بە تایبەت ئەو بەرمیلە نەوتەی کە دەدرێت بە هاوڵاتیان دەست دەکرێت بە دابەشکردنی. ئێمە بەڕاستی ناتوانین ئەویش وەکو بە داخەوە ئەڵێم وەکو مووچەکەی لێهاتووە بێت چاوەڕێ واتە بکەین. دڵنیا نین هێشتا. ئێمە بەڵێن لەسەر بوونی سووتەمەنی و بوونی نەوت ئەدرێت، بەڵام بەپێی ئەو بەڵێنەی کە بە ئێمەیان یاوە لە کاتی بوونی نەوتا لە خەزانەکانی پارێزگای سلێمانی دوای ناوچەی پێنجوێن یەکەم ناوچە کە سووتەمەنی بەسەرا دابەشەکرێت ناوچەی هەڵەبجەیە بێت. باشە دابەشکردنی سووتەمەنیەکە لە پارێزگای هەڵەبجە بەتایبەت چەند ڕۆژی پێدەچێت؟ ئێمە ئەویش هەر پەیوەندی بە ئەو نەوتەوە یەت کە خەزن ئەکرێت لە خەزانەکانی پارێزگای سلێمانی ئەگەر بڕی ئەو نەوتەی کە یەت زۆر بێت ئێمە توانین لە ماوەی هەفتەیەکا هەموو نەوتەکە دابەش بکەین، بەڵام ئەگەر بڕی ئەو نەوتەی کە وەرەگیرێت و یەتە خەزانەکانی پارێزگای سلێمانیەوە کاتی زیاتری بێت تەبعەن لێرەش ئێمە بە کاتێکی زیاتر دابەشەکەین، بەڵام بە هەموو پێوەرەکان لە کاتی ئەوەی کە دەست کرا بە دابەشکردنی سوتەمەنی لە سنووری پارێزگاکەمانا ئەتوانم بڵێم لە ماوەی دوو هەفتە ئێمە هەموو سووتەمەنی بەسەر هەموو بڕی هاوڵاتیان پێویستی و سووتەمەنی بە تایبەت دانیشتوانی نەوت ناوچەکەیان بۆ دابەشەکرێت. پارێزگای هەڵەبجە چەندە؟ پێویستیەکە چەندە؟ بەڵێ ئێمە بە پێی خێزانەکانە، بە پێی ئەو خێزانانەیە کە لە سنووری پارێزگای هەڵەبجە هەیە، تەبعەن هەموو خێزانێک بەرمیلێ نەوتی ئەدرێتێ و ئەمەش کۆبنی ژمارە 24 ە، بزەبت عەدەدی خێزانەکان بەڕاستی ئێستا لەبەردەستمان نییە، بەڵام ئێمە کە ئەو نەوتە هات ئەتوانم بڵێم هەموو خێزانەکانی سنووری پارێزگای هەڵەبجە وەریەگرن و کەسی لێ بێبەش نابێت. بەڵێ ئێوەش وەکو شوێنەکانی دیکە لە سەرەتا لە ناوچە ساردەکان بە تایبەت ناوچەکانی هەورامان دەست پێ دەکات دواتر ناو شاری هەڵەبجە و شوێنەکانی دیکەش دابەش دەکەن؟ بە تەئکید بە تەئکید ئێمە کە سەرە هاتە سەر پارێزگای هەڵەبجە ئێمە لە سەرەتاوە لە تەوێڵە و دوایی لە بیارە و دوایی لە خورماڵ و پاشان ناو شاری هەڵەبجە و ناو مەرکەزی پارێزگای هەڵەبجە دابەشەکرێت. باشە هۆکارەکەی ئەوەی بە ئێوە وترابێ لە بەڕێوەبەرایەتی دابەشکردنی سووتەمەنیەکان لە سلێمانیەوە تەنها تەنها قەیرانی دارایەکەیە کە نییە لێرە بەشی پێویست سووتەمەنی نییە یاخود یەکێکی دیکە لە قەیرانەکان ئەوەیە کە تاکو ئێستا لە پارێزگای هەڵەبجە تاکو ئێستا کۆگایەک هەیە بۆ هەڵگرتنی سووتەمەنی؟ بە نیسبەت پرسیاری دووەمەوە کۆگا نەخێر ئێمە بە داخەوە ئەڵێمە تاوەکو ئێستا کۆگایەک دروست نەکراوە لە پارێزگای هەڵەبجە بۆ کۆکردنەوەی سووتەمەنی و ئێمە هەتا ئێستا بەڕێوەبەرێتی کمان نییە بە ناوی بەڕێوەبەرێتی دابەشکردنی بەرهەمە نەوتیەکانی هۆکارەکەی پارێزگای چییە؟ بۆچی تاکو ئێستا نە هەڵەبجەوە کۆگایەک و هەیە نە بە نیسبەت بەڕێوەبەرایەتیەک هەیە بۆ ئەوەی کە دابەشکردنی سووتەمەنی لە کاتێکدا هەڵەبجە بۆتە پارێزگا ئێستا؟ ئەو خۆتەزانی ئێمە بە داخەوە ئەڵێم لە کاتی بوون بە پارێزگا هەڵەبجە کۆمەڵێک قەیرانی. زۆر گەورە ڕووی لە هەرێمی کوردستان و ڕووی لە ناوچەکە کردووە، ئەوەش وای کردووە کە ڕێکخستنی بەڕێوەبەرێتیەکان و ڕێکخستنی بەڕێوەبەرە گشتیەکانی سنووری پارێزگای هەڵەبجە بەڕاستی ئەویش ئەو قەیرانە داراییە و ئەو قەیرانە سیاسی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە ڕاستەوخۆ ڕووی لە ناوچەکەی ئێمەش کردووە، ئەگینا ئەبوایە لە ماوەی ئەم چەند مانگەی ڕابردووە بەڵێ یەکێک لەو دەزگایانە یا یەکێک لەو بەڕێوەبەرایەتانەی کە زۆر پێویستە کە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیانی دانیشتوان و بە ژیانی خەڵکەوە هەیە بەڕێوەبەرێتی دابەشکردنی بەرهەمە نەوتیەکانە. هەتاوەکو ئێستا نەخێر لە سنووری پارێزگای هەڵەبجە ئەو بەڕێوەبەرێتیە نییە، ئێمە هەر پەیوەندیمان لەگەڵ بەڕێوەبەرێتی دابەشکردنی بەرهەمە نەوتیەکانی پارێزگای سلێمانیەوە و لە ڕێگەی ئەوانەوە ئەو نەوتە ئەگەیەنرێتە دەستی هاوڵاتیان. وە بە نیسبەت پرسیاری یەکەمیشەوە کە هۆکاری چیە تاوەکو ئێستا ئەوەنە دواکەوتوە، بەڕاستی نەک لە سنوری پارێزگای هەڵەبجە توانم بڵێم لە هەموو سنوری پارێزگای سلێمانیە ئەو دواکەوتنی سوتەمەنیە بەو شێوەیە. ئێمە ساڵانی ڕابردوو ئەم کاتە دوو بەرمیل نەوت بەسەر هاوڵاتیانە لە هەموو سنوری پارێزگای سلێمانی جارانە دابەش کرابوو، بەڵام بەداخەوە ئێڵێم ئێستا ئێمە تەنها ئەو بەرمیلە نەوتەی کە ئێستا بڕیارە بدرێت، تەسەورەکەم بتوانین تەنها ئەو بەرمیلە نەوتە بەسەر هاوڵاتیانە دابەش بکرێت. ساڵان بە بۆنەی بوونی بودجەوە و کە حکومەتی هەرێمی کوردستان پارەیەکی باشی لەبەردەستا بوو، بودجەیەکی باش تەرخان نەکرا بۆ کڕینی سووتەمەنی و واتە بۆ ئەمساڵ کڕینی جگە لەم نەوت بەرمیلە کە نەوتەی کە دابەش بڕیارە بکرێت دابەش بەسەر بکرێت، هاوڵاتیانە لە کاتی خۆیا. هاوڵاتیان یانی چاوەڕێ نەبن کە هیچ بڕە سووتەمەنێکی دیکە وەربگرن؟ بەپێی ئەو قسەی کە من لەگەڵ بەڕێوەبەرێتی بەرهەمە نەوتیەکە دابەشکردنی بەرهەمە نەوتیەکانی سلێمانیا کردوومە ئەوان بەڵێن لەسەر بوونی پارە و لەسەر تەرخانکردنی بودجە ئەدرێت کە چەنێ بودجە تەرخان بکرێت بۆ کڕینی سووتەمەنی ئەو کاتەیە توانرێت نەوت بۆ هاووڵاتیان دابین بکرێت. ئێستا ئێمە ئەم بەرمیلە نەوتە ئەوە مسۆگەر بووە و بودجەکەی دیاری کراوە و تەوزیع ئەکرێت بەسەر هاوڵاتیانا، بەڵام دوای ئەوەش ئەبێت جارێکی کە ئێمە لەگەڵ بەڕێوەبەرێتی بەرهەمە نەوتیەکان و لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان و لەگەڵ شوێنەکانی کە پەیوەندی بکەین بۆ ئەوەی بتوانین هەوڵ بەین بەرمیلێکی تر نەوت بۆ بەرمیلێکی نەوت تر نەوت دابین بکەین بۆ هاوڵاتیان و بەسەر هاوڵاتیانا دابەشی بکەین. بەڵێ واتە بەم پێی بە پێی ئەم وتانەی بەڕێزتان بێت تاکو ئێستا وەزارەتی سامانە سروشتیەکان لە ڕێی بەڕێوەبەرایەتی دابەشکردنی بەرهەمە نەوتییەکانەوە وەکو قەزایەک مامەڵە لەگەڵ هەڵەبجەدا دەکات. بکوم پەیوەندی بە قەزاوە نییە، نا من ناتوانم بڵێم وەکو قەزا مامەڵە لەگەڵ هەڵەبجە ئەکا، گەر وەکو قەزا بوایە ئەتوانم بڵێم هەڵەبجە دوای کۆمەڵی قەزای ترەکەوە، بەڵام ئەمە وەکو لە سەرەتاوە وتم پەیوەندی بە ئەوەوە هەیە ئێمە خۆمان بۆ خۆمان هەتا ئێستا بە بۆنەی ئەو قەیرانی دارایی و نەبوونی دامەزراندن و کۆمەڵی کێشەی ترەوە نەمانتوانیوە ئەو بەڕێوەبەرێتیە لە هەڵەبجا دروست بکەین ئەگینا ئێمە و بەڕێوەبەرێتیەمان لە هەڵەبجا دروست کردایە ئێستا ئێمە وەکو پارێزگایەک تەعامولمان لەگەڵا کرا و خۆمان بڕیاری ڕاستەوخۆی خۆمانمان هەبوو لە دابەشکردنی سووتەمەنی و لە دابینکردنی سووتەمەنیە. بەڵێ دیارە بوونی کۆگا و باسیشت کرد خۆت پێویستیەکە بۆ پارێزگاکە بە تایبەت بۆ غەزنکردنی ئەو سووتەمەنی کە پێویستە هەڵبگیرێت بۆ کاتێکی لەم جۆرە دابەش بکرێت بەسەر هاوڵاتیاندا پێشتر بە هیچ جۆرێک یانی بیر لەمە نەکراوەتەوە تەنانەت پێش قەیرانی داراییش خۆمان دەزانین کە نزیکەی دوو ساڵە قەیرانی دارایی هەیە بۆچی تاکو ئێستا لە هەڵەبجە کۆگایەک نییە بۆ هەڵگرتنی سووتەمەنی یاخود لە داهاتوودا بیر لەوە کراوەتەوە یەکێکی دیکە لە پڕۆژەکان کە بکرێت دوای بە پارێزگابوونی هەڵەبجە پرسی دروستکردنی کۆگایەک بێت بۆ هەڵگرتنی سووتەمەنی؟ بەڵێ بە داخەوە ئەڵێم لە بەر ئەوەی کە هەڵەبجە قەزایەک بووە و سەر بە پارێزگای سلێمانی بووە لەوانەیە زۆر بە پێویستیان نەزانیبێت کە کۆگایەکی سووتەمەنی لە سنووری ئەم پارێزگایە دروست بکرێت. هەرچەند من ڕەئیم وایە لە ئەو هەتا قەزاکانیش ئەو شوێنانەی کە قەزان و ژمارەی دانیشتوانیان لە سەروی 100,000 کەسەوەیە پێویستە کرا بۆ خۆیان خەزانێکیان هەبێت و ئەو سووتەمەنیەی تیا خەزن بکرێت کە ئەدرێ بە هاوڵاتیان. ئێمە بەڕاستی گرفتێکی گەورەمان لەسەر ئەو ئەساسە لە ڕابردووشا بۆ دروست بووە، چونکە ئێمە لە ساڵانی ڕابردووشا کە سووتەمەنی یەت لەبەر نەبوونی کۆگایەکی سووتەمەنی هەموو جارێک لە کۆگاکانی سلێمانی دانراوە و بەپێی پێویستی نێرراوە بۆ قەزا و ناحیەکانی تر. من ئەتوانم بڵێم ئەوە لە ڕابردووە من لێرە نەبووم و من بەرپرسی ئەو ئیشە نەبووم، بەڵام لە ماوەی ئەم قەیرانی دارایە و من ئەوە بۆ ماوەی دوو ساڵە چێ کە لێرە بەرپرسم یەکێک لەو پرۆژانەی کە بیرمان لێکردۆتەوە و پەیوەندیمان بە چەندین سەرمایەدار و چەندین کۆمپانیاوە کرد یەکێک لەوانە ئەوەیە کە کۆگایەکی سووتەمەنی ئێمە بتوانین لە سنووری پارێزگای هەڵەبجە دروست بکرێت بۆ ئەوەی ئەو بڕە سووتەمەنیەی کە لە ماوەی ئەو ساڵە دەستمان نەکەوێت لە کۆگەکانی بەڵێ خۆمانا لە خەرج ئێستادا بکەین و کە لە کاتی لە ئێستادا پێویستا کە دابەشی کارەبای بکەین بەسەر نیشتیمانی هاوڵاتیان. کەم بۆتەوە یەکێک لە کێشەکانی هاوڵاتیان کارەبای لە ئێستادا تا چەند ینی سوتەمەنی بۆ مۆلیدە ئەهلییەکان دابین دەکرێت لە سنووری پارێزگاکەی ئێوە جیاواز لەمەش سوتەمەنی دابشکردنی سوتەمەنی بەسەر نانەواخانە و ئەو شوێنانەی کە پێشتر دابش دەکران تاکو ئێستاش ماوە؟ بەڵێ بە نیسبەت ئەو سووتەمەنیە یا ئەو بڕە گازەی کە بەسەر مۆلیدە ئەهلیەکانا دابەشەکرێ و بەسەر نانەواخانەکان و بەسەر شوێنەکانی کار دابەشەکرێت ئێمە بەڕاستی ئەو بڕە سووتەمەنیە تاوەکو ئێستا وەکو خۆی ماوە و بڕی پێویست ئەگەیەنینە مۆلیدە ئەهلیەکان هەتا ئێستا مۆلیدە ئەهلیەکان ئەتوانم بڵێم هیچ کێشە و گیروگرفتێکیان لە ڕووی وەرگرتنی سووتەمەنیوە نییە بەڵام ئەوان وەکو جەنابت باست کرد بە حوکمی ئەوەی کە کارەبای نیشتیمانی کەم بۆتەوە یا بە داخەوەی ئەڵێم ئێسە هاوڵاتیان لە باتی بەکارهێنانی سوتەمەنی لە باتی بەکارهێنانی نەوت بۆ گەرمکردنەوەی خۆیان ئێسە هەموویان پەنایان بردۆتە بەر هیتەر و بەر گەرمکرەوەی تر کە ئەوەش تەئسیرێکی ڕاستەوخۆی لەسەر کارەبای نیشتیمانی دروست کردو ئێستا بەڕاستی کارەبای نیشتمانی من دەتوانم بڵێم ئەو ئەوەی کە یەتە ناوچەکەی ئێمە وەکو شارەکانی ترە بەڵام لە کاتی بەکارهێنانیا چەندین مۆلیدە لە کار چەندین محاویلە لە کارەکەوێت چەندین کارەبای گەڕەکەکان ئەبرێت لەبەرەوە ئێمە ئێستا بەڕاستی لە لایەکی کەشەوە کێشەیەکی گەورەی کارەبامان بۆ دروست بووە، بەڵام بۆ ئەوەی کە بڕی پێویستی سووتەمەنی بگاتە دەستی مۆلیدە ئەهلیەکان ئێمە هیچ تا ئیستا هیچ کێشە و گیروگرفتێکمان لەو بارەوە نییە. ئەی سەبارەت بە نانەواخانەکان و شوێنانی دیکە کە پێشتر دابەشتان دەکرد، سووتەمەنیتان بەسەردا دابەش دەکردن؟ بەڵێ، ئێمە ئەوەی کە لە ڕابردووا چۆن دابەش کراوە، توانم بڵێم تا ئێستەیش بەو شێوەیە دابەش ئەکرێت. و ئێمە لیژنەیەکمان هەیە ئەو لیژنە ئیشەکانی خۆی ئەکا بە سوپاسەوە ئەڵێم متابعەیەکی باشیان ئەکا و هیچ نانەواخانەیەک یا هیچ دەزگایەکی تر کە لە ڕابردووا سووتەمەنی وەربگرێت هیچ سکاڵایەکی نەگەیاندۆتە لای ئێمە کە سووتەمەنی وەکو پێویستی ناگاتە بەردەست و کێشە و گیروگرفتی سووتەمەنیان بۆ دروست بووبێت. بەڵێ سوپاس بۆ ئەرکان حەسەن قایمقامی ناوەندی هەڵەبجە لە هەڵەبجەوە لەگەڵمان بووی کە باس لە کێشەی دابەشکردنی سووتەمەنی بەسەر هاوڵاتیانی کرد. سوپاس بۆ بەڕێزتان کە لەگەڵمان بووی بەڕێزان.